قەناعەت کە ئێستا من هاتمە تێرە ئێرە زانیمەوە ڕاست هاتمە تێرە بەسە ئێستا ئێستا بەڕاستی ڕاگەیاندەکان بەڕاستی ڕاگەیاندەکان بێ قسە لەسەر ئەمە بکەن ئێمەی کە سوکارن فال بەڕاستی چەند ساڵە چاوەڕوانی بەڕاستی ئەمە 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 شایستەی ئازیزانمان نییە ئەم دوو ئەم دوو قەبرە هەردووکی ڕووخاوە بەڕاستی بە کەڵک نایە بە پەلەپەل ئەوەتا دانەیەکی کەمان هەیە هەمان شێوە هەر ناتوانین ئازیزەکە بنێژین ئێمەی کەسوکاری ئەنفال دەیان ساڵ چاوەڕوانی مەعلەسەف ئەبایە لەم مەراسیمە شایستەدا سەرۆکایەتی هەرێم سەرۆکایەتی حکوومەت لێرە ئامادەون تەنانەت وەزیری شەیدان لێرە ئامادەن تەنانەت سەرۆکی حکوومەت و جێگرەکەی ئامادە وەزیری شەیدان لەم ڕۆژەدا لە ناشتنی 1970 ڕووفات کە دوای خۆتان ئەڵێن چەندین ساڵە چاوەڕوان کەسوکاری ئەنفال لێرە ئامادە نییە قسەتان وەکو کەسوکاری ئەنفال من لە دێڕ زەمانەوە ئێمەی کەسوکاری ئەنفال ئەو برادەرەمان بەڕاستی بە وەزیری شەیدان و وەزیری خۆمان نەزانیوە لەبەرەوەی دژایەتێکی ڕاستەوخۆ دژایەتێکی ڕاستەوخۆی لەگەڵ چەمچەماڵە هەیە هیچ مەجالی تیا نییە لەبەرەوەی جاری پێش و لەبەرەوەی ژنێکی جەرگ سوتاو دوو قسەی پێ وتووە ساڵی پار نەهاتەوە ئێرە یعنی قەیچێکا با تۆ تۆ وەزیری شەهیدانی دڵت گەورە بێت بۆ ئاساییە تۆ ئێمەی ئێمەی کەسوکاری ئەنفال کراوەکان یعنی بەڕاستی یعنی بەم شێوەیە ئەم گۆڕانە ئەبینین یعنی گریانمان تێ یعنی تۆ سەرۆکایەتی هەرێم جێگری سەرۆکی حکوومەت سەرۆکی حکوومەت بۆ لێرە ئامادە نابی یعنی ئێوە ئێوە گەیشتونەتە ئەو شوێنە بەهۆی بەهۆی مەرگەساتی ئەنفال و کۆڕەوە گەیشتە ئەو شوێنە.